ئەو کاتت باش کاک ئەحمەد چۆنی؟ بژی قوربان. باشی؟ ئەلو سپاس دەکەم ئەرێ مامۆستا من من ئەو ڕۆژە ختابەکی توم دیت لەسەر ڕیفراندۆم ویستم بزانم هەڵوێستت چۆنە یعنی هەر بەشێک بوو تەواوم نەدیت گوتارەکت دا لەسەر ڕیفراندۆم لە ئەوەی ساڵیادی ڕیفراندۆم بە تۆ هەڵوێست چۆنە مامۆستا بەڵێ ئا سرودێک بوو تو سرود بەڵێ چەتۆ نەورۆز لەعنی کرد لە تەلەفیزیۆن وەختی خۆی عەڕز کرا. ئەها وابوو وابوو باست کرد. باشە مامۆستا تو وەکو هونەرمەندێک سرودت هەیە لەسەر ڕیفراندۆم هیچ سرودەکت هەیە لەسەر ئازاری خەڵک لەسەر ناعەدالەتی لەسەر ناپاکی ئەو شتانە؟ وەڵاهی ئەوە شتێکی عام بەڵام ئەوەی کە من لام مەبەست بۆ ڕیفراندۆم شتێکی زۆر مێژووی بوو من بە دڵ حەزم لێ کرد بەڵێ شکم ئیشارەی ڕەجعیەتی کرد بەڵێ ئیشارەی ڕەجعیەتی کرد عەفوەن جەنابت کێ بووی ببورە من ناوم قادر نادرە مامۆستا لە سویدم بەس ئەو ناوم قادر نادرە لە وڵاتی سویدم ڕۆژنامە نووسم مامۆستا بەس هونەرمەند ئیشیەوە نییە لەگەڵ ئازاری خەڵکیش بژی و دژی خیانەتی نیشتیمانیش بۆسیتەوە یعنی نابی هەڵوێست بەڵێ لە هۆڵەکە بووی ئەو ڕۆژە؟ نا نا من لە سویدم لە سویدم لە وڵاتی سویدم من زیاتر کتێبێکی کاک ڕێبوار سیوەیلی هەیە بەڵێ ڕیفراندۆم ئەو ڕۆژەی افتتاحی ئەم کتێبە بوو لەو وەنەیەشا یەک دوو تا شعریان دا لە عادەیە و سرودە بکەمەوە. بەس ئەمن پرسیارێکم هەیە. مەوزوعەکە بۆ خاڵ بوو بۆ ئەو کتێبە. بەڵێ بەس ئەم پرسیارێکم لە تو هەیە تۆ هونەرمەندەکی دیاری لە حەفتاکانەوە لە ناو هونەری باشە لەو 32 ساڵەی قەت ڕۆژێک لە ڕۆژان هەڵوێستەکی هاوشێوەت هەیە دژی ئەو هەموو زوڵم و ستەمەی دەسەڵاتی کوردی بە نموونە دژی ئەو هەموو خیانەتە نیشتیمانیەی سوپای داگیرکەری عێراق؟ من کردوومە. بەڵێ؟ ئەو کێشەی کێشەکەمان لە نەتەوایەتی لە هەموو شانۆیەکانە کردووە و ڕۆژێکیش لە ڕۆژان شتێکم نەوتووە بە دڵی دوژمنانی نەتەوەکەم بێ. ئەوە سەردەمی بەعسا شایەدە شتەکانم دیارە. نا نا لە سەردەمی دەسەڵاتی کوردی کوردی لەو 32 ساڵەی یعنی مەزەلەن لەسەر سیویەکی ئاب لەسەر شازەی ئۆکتۆبەر قەت مەوقفەکت هەبووە؟ ئیخوانە خیانەتی نیشتیمانین وایان نا؟ وەڵاهی ئیتر ئەوە یعنی من ناتوان تەداخولی ئەو شتە بکەم پەیوەندی ئەو نە بە منەوە نییە ئێ چۆن مامۆستا تۆ ئا بەس ئەتوو کەس هەموو کەسێکی نیشتیمانی خیانەتی نەتەوەیەتی دەبینی دەبی هەڵوێستی هەبی باشە بۆ بۆ ڕیفراندۆم پێت هەڵوێستەکی نیشتیمانیە بۆ بۆ سیویەکی ئاب و شازدە ئۆکتۆبەر پێت هەڵوێستی نیشتیمانی نییە گە ئیدانە بکەی. ویکی ئا بە چیە ئەزانی تۆ بە خراپی تێگەی. یەعنی مامۆستا لۆ بڵاو کردنەوەیە دوایە گلەییم لێ نەکەی یەعنی ئەتو لەشکری ئێران هاتە سەر بەڵێ ناوچەکە و بە ڕازیمە لەشکری ئێران ها فریا نەکەوتایە هەموو ناوچەکەی گرتبوو. ئەجە دەبی دەست لە بۆ گەورە مامۆستا من ئەوە بڵاو دەکەمەوە بۆیە بلێت دەپرسم باشە ما یعنی ئینسان هێزیش هێزێک خۆی پێ نیشتیمان پەروەر بێ دەبێت دەست لە بۆ ئەو دوژمنە ببە کە ئەنفال و کیمیایی و 5هزار گوندی کوردستانی تەخت کردیە من تێناگەم من بڕوام بەو حیزبە هەیە کە لەگەڵی بووم بڕوام و هیچ ڕۆژێک خیانەتی نەکردووە. و ئەوانەی تر کە بەو بڵێن ئەوانە خاوین بوون. یەعنی ئەوێ گەر ڕەخنە لە سیویەکی ئاب بگرین باشە من دەیان هون ئەتو یەلماز گۆنای جێلێ بووە وەنیە یەلماز گۆنای وەکو تو هونەری کردیە بەس بەڵێ وەنیە لەسەر هونەرەکەی زیندانی کرا بە مەوقف بووە باشەنگۆ لۆ بەو ناچن لۆ ئللە دیفاع لەو شتە کەم و کورتیانەی دەسەڵات دەکەن. ببورە من نەمزانی جەناب بۆ پرسیارای من ئامادە نیم. بۆ ئامادە نی تۆ هونەرمەندەکی دیاری و تۆ باشە ئەرچی هونەرمەند چیە لەگە ئازاری گەلەکەی بژیان ئەوەتە لەگەر دەسەڵات بژی. من ئەرکی من ئەوە بووە کردوومە. چت کردووە دژی؟ شانۆیم نووسیوە بە هەموو کورد شەشیان نەنووسیوە و هەمووشی دیارە ڕۆشنە ئەوەی ئینم بووە 40 کتێبیشم چاپ کردووە دیارە شتەکانی من چییە و هیچ پلەوپایەکی وام نەبووە کە من بڵێ پەرژەوەندی تایبەتی میدیا بووبێ ئێستا بە شەڕشەق لە خانوویەکی 200 مەتری لاتان و هی منیش نییە. باش قەی ناکە نا بەس ئەمە هونەرمەند نابی لەگە ئازاری گەلەکەی بژی نابی لە دژی ستەم بی من لەسەر ئازاری گەلەکەم زۆرم وتووە لەو سید و لە قەرمن نەدواوە لەسەری کەسی شێدەی من ئازاری نەدیوە ئێ تۆ دیفاع لە سیوێکی ئاب من لە دایرەی ئەمن بەڵێ لە زەعیمەکان گەورەتر بوو ئەمە واز لە بەعس بێنین ئەمە نقاش لەسەر سەردەمی بەعس ناکەین نقاش لەسەر ئەو 32 ساڵە دەکەین من بەردەوام دەتبینم لە بەرەی دەسەڵاتدای ڕۆژێک نەمدیتی لە بەرەی خەڵک دابی باشە هون ئەڵێم ڕۆژێک نەمدیتی لە بەرەی خەڵک دابی ڕۆژێک نەمدیتی هەڵوێستەکت هەبی دژی ئەو هەموو تیرۆرە سیاسیە ڕۆژێک نەمدیتی لەسەر ئەو هەموو نەوعە دەبابەی ئێران و تورکیا و عێراق قسە بکەی ڕۆژێک نەمدیتی مامۆستا لەسەر ئەو هەموو گەندەڵی و دزی و هەژارکردنی خەڵک قسەت هەبی یعنی دایم و سەعاتیش دیتم لە سەفی پارتیدا بووی من هەرگیز سڵم نەکردووە و خرابووم بە کە پیاوێکی نەترسم لە کەس سڵم نەکردووە لەم دنیاە خوای لێ دەرکە کەسێ نییە من سڵی لێ بکەم باشە حەزەکەم ئەوە بزانی باشە مامۆستا ئەتو ئەگەر سڵ ناکەیەوە یەک ڕەخنە لە پارتی چییە؟ یەک ڕەخنە پارتی ئا چ غەڵەتی نییە؟ پێشڕەوە خاوەنی گەورەترین شۆڕشە و دەستکەوتە مێژوویەکانی دیار تا ئێستاش ڕابەری گەلی کوردە. ئێ باشە ئەوە چ مەوقفی سڵ کردنەوەی توی تێدایە ئەتوو فەرقت چیە لەگەر هەموو ئەوانەی کە لە دیفاع یان لە ئێ خۆ بەعسێ پێت ناخۆش نەبێ بەعسیەکانیش بە قەناعەتەوە لۆ خۆیان لەگە بەعسدا بوون بە سیستەمەکەیان سیستەمەکی نادیموکراتی دیکتاتۆری بوون ئێ باشە خۆ سیستەمی پارتیش سیستەمەکی دیموکراتی نییە مامۆستا ئەتوو وا دیفاعی لێ دەکەی و پێشڕەوی دادەنێی ئێ خۆ بەعسیش لە قۆناغێک لە قۆناغەکان شۆڕشگێڕ بووە دژی خەباتی کردیە شەهیدیان دایەوە نیە لۆ مەبادیئەکانی خۆیان باشە چۆن دەکرێت هونەرمەند بەو شێوەیە دیفاع لە حزبێک بکە کە 32 ساڵە بەس حاکمە بەس دەیان کەس تیرۆر کرایەت باشە بە جدی ساختەکاری نەکراوە مامۆستا ساختەکاری نەکراوە ئرهاب نەکراوە هیچ باشە چۆن دەکرێت هونەرمەندێک دیفاع لە سیویەکی ئاب بکا بڵێ ساختە قەی ناکە نا بەشەک ئەی چۆن بە پێش چەندین جار بە پێش سوپای داگیرکەری عێراق کەوت سیویەکی ئاب ئێران کەوت لە 1970 لە دژی لە تورکیا دەیان جار ئەمە دیتیمان لەگە سوپای تورکیا ئێمە لە هەولێر بووم لە سوپای عێراق و تورک بەداخەوە ئەحمە سالار ئەو هونەرمەندە ئەوە ئاستیتی و ئەو تەلەفۆنەکەی داخست بەداخست بەداخەوە جێگای نیگەرانیە کارەساتی مەهر سیاسەکان نین ئەو هونەرمەند و ئەوە ئەوە کابرایەکی هونەرمەندەکی وا دیار ئەوە دیفاع لە هەموو گەندەڵی و ناپاکی و ئەوەیەکی هەموو حزبەکەی دەکات ڕۆژێک لە ڕۆژانیش قسەی نەبووە لەسەرەوە.